مەڕوان گەڵاڵی سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەرلەمانی کوردستان بە یاوەری شاندێکی مەڵبەندی سۆرانی کۆمەڵی ئیسلامی سەردانی شاری دهۆکی کرد. سەرەتا سەردانی مەڵبەندی نۆی دهۆکی کۆمەڵی کرد، لەلایەن بەرپرس و کارگێڕانی مەڵبەند بە گەرمی پێشوازی کران. لە دانیشتنێکیدا سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی کوردستان لەگەڵ مەڵبەندی دهۆک باسی بارودۆخی ئێستای هەرێمی کوردستانی کرد. لای خۆشیانەوە مەڵبەندی نۆی دهۆک سوپاسی ئەو بەسەرکردنەوەی سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ و شاندی یاوەری کرد. بەلێ ئەبرو دەمژمێر نەه سپێدێ سەردانا بەرێز فراکسیونا کومەڵا ئیسلامی ل کوردستانێ ب رێڤەبەریە ماموستا مەلا مەروان ئەوریکە سەردانا مەڵبەندێ نەهێ کومەڵا ئیسلامی کە هەروەسا دیگەل دابوون مەڵبەندێ سوران و سەرجەم کارگێرانی مەڵبەندێ سوران سەردانا مە کە پێ خوشحالین ئینشااللە دێ رەد زیارە هەویت بو سەرجەم مەڵبەندەکانی کومەڵی ئیسلامی کوردستانێ زۆر پێ خوشحال بووین دەست خوشیە لێ تکەین هەروەسا بۆ هەڵویستێ سیاسی یێ پەرلەمانتارێت کومەڵە ئیسلامی و تایبەت سەرۆک فراکسیۆنی کو ئەڤە ڕوژە دامەزراندنا وانا ئەت پەرلەمانیدا ڕۆڵێکی ئیجابی هەبوویە و حتا حدەکێ خەلکێ مە ل دهۆکێ ژی گەلەک پێ خوشحالون و گەشبینن پ هەڵویستێ وە. بسم اللە الرحمن الرحیم ئەمڕۆ بە یاوەری برایانی بەڕێزمان لە مەڵبەندی هەشتی سۆران برایانمان لە مەڵبەندی نۆی کۆمەڵی ئیسلامی لە دهۆک بەسەر کردەوە و خوازیارین کە ماندووبوون و کارەکانیان خوای پەروەردگار بیخاتە تەرازووی حەسەناتیان و شوێن پەنجەیان دیارە و کاروانی ئیسلامیان لێرانە بەرەو پێش بردووە و ئیش و کارەکانیان ئیش و کاری نموونەیین و خوازیارین ئەو گەرم و گوڕیەی کە بینیمان لە برایانی مەڵبەند بەردەوام بن لەسەری و ئەو کاروانەی کە دەستیشمان داوەتێ دیارە بە تایبەتی ئێمە وەکو پەڕلەمانتارانی کۆمەڵی ئیسلامی بە جوهد و ماندووبوونی ئەوانە و بەرهەمی ئەوانە. کۆمەڵی ئیسلامی و فراکسیۆنەکانی لە پەرلەمانی کوردستان و عێراق بەردەوام لە بەرەی گەلدا بوونە و داکۆکیان لە مافی هاوڵاتیانی هەرێمی کوردستان کردووە، بۆیە ئەمە بۆتە جێگای ڕەزامەندی هاوڵاتیان و هەڵوێستەکانیان بەرز دەنرخێنن. ئەم وەک خەڵکی پارێزگا دهۆکێ بۆ مە ڕوون و ئاشکەرا بوویە، هەلویستێ فراکسیۆنا کۆمەڵا ئیسلامی کوردستان لە پەڕلەمانێ کوردستانێ نەک تەنێ هەندەک نڤیسان بووینە، هەلویستێ فراکسیۆنا کۆمەڵا ئیسلامی کوردستان ئەب تەمامەن ئەپ ڕابردوویدا ژی مەدیت ئەد بەرژەوەندیا خەلکێ هەرێمێدا بوویە. الحمدللە کو مەدیت دەنگێت مە یت کۆمەڵا ئیسلامی کوردستان بەلاش نەچوون، ئەڤ دەنگێت هەنێت بەرژەوەندیا خەلکێ کوردستانێ هەمیێدا بین و خەلکەکێ ئەڤ چەندە بچاڤێ خوە ژی دیت. هاوکات سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی کوردستان و شاندی یاوەری لە شاری دهۆک سەردانی چەندین مامۆستای ئاینی و کەسایەتی و ڕیسپی دەڤەرەکەی کرد. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، دهۆک.